من ناوی نانم کاری خیر خوازی ناوی نم کمک کدن هاو کاری کدن بیکتر اما بیرمان کده و لگل کمالک سرمایه دار و خلقی سیاسی و خلقی اداری برز بکو برزر لقایم قامیت اسلمانی بین نام پروژه و حتا استا خواردنی 15 یا 16 روشمن آماده و کمپینکا کراوی هر کمپانی یک هر خیر خوازی که یوید اتوانه پیوندی من پیو کابیت ناوی و لوگو و ماف و ناوی خوی لسر پاکیجەکان و لەسەر هەموو شتێکی ئەم کەمپینە بێ بۆ ئەوەی لە پێناوی ئەوەی یەک ماڵی هەژار زیاتر ئیسفادە بکات. کەمپینەکەمان لە شاری سلێمانی و دەوروبەری شێبێ لە پەراوێزەکانەوە دەست پێەکەین. ئێمەش لێرەین تەنها بۆ پشتیوانیکردن لەم کار و دەست پێشکەریە جوانە بە ئومێدی ئەوەی کە هەمومان پشتیوان بین بۆ سەرخستنی ئەم جۆرە کارانە. و لە ماوەی ڕابردوودا هاوشێوەی لەم کارانە کاری زۆر جوان کراوە لە شاری سلێمانیە کە ئەمە بەشێکە لە تایبەتمەندێتی و ئەو جیانی هاوکاری و خۆبەخشەی کە لە ناو شاری سلێمانیە هەیە بە ئومێدی ئەوەی هەمومان بەیەکەوە پشتگیری لەم جۆرە کارانە بکەین تا بەیەکەوە بتوانین بەهانای ئەو خێزانانەوە بچین کە پێویستیان بە کۆمەک و هاوکاریکردنە. پێمان باشە ناوی ئەو لایەن و کەسایەتیانە بنین کە لەم کەمپینەیە بەشداریان کردووە و هاوکارن لەگەڵ ئێمە ئەوانیش بریتین لە سەرۆکایەتی کۆماری عراق سەرۆکایەتی پەرلەمانی کوردستان قایم قامیەتی قەزای مەڵبەندی سلێمانی نەیشن ئۆیل شۆمان گروپ سەرکەوت گروپ ڕێکخراوی بەخشین و بەهەشت و چاپخانەی هاوکار شەتڵگەی نالی چەند کەسایەتیەکیش هەر لەم کەمپینەیە بەشدار بوون. ئێمە پشت بە کۆمەڵێک داتا بەستین کە لە قایم قامیەتی سلێمانی هەیە لە JCC سلێمانی هەیە لە بەڕێوەبەرایەتی کار و کاروباری کۆمەڵایەتی سلێمانی هەیە ئەم داتایانە پێشتر ئیشی لەسەر کراوە ینی ئەپلاین کراون ئەفۆڵەوین کراون چێکین کراون بۆی کە ئەمانە مستەحەقی هاوکاریکردن یان نا پشت بەوانە ئابەسین بەڵێ بێگومان ڕۆژانە خواردنی سەد ماڵ هەر سەد ماڵەکە خۆمان وەکو کەمپینەکە لەگەڵیانە بین و بە بڵێن ئۆتۆمبیلێک ماڵ بە ماڵ ئەیگویزنەوە بۆیان.